خاڵی دووەم ڕوودەکەین ئەو کەسانەی کە زاوان کە ئەمڕۆ زۆربەیان لە مزگەوتەکانە دانیشتونە گوێ لە خودبە ئەگرن باشە پێیان دەڵین زاوای بەڕێز کوا لەچکی خێزانەکەت کوا پۆشتەی خێزانەکەت ئافرەتێک سنگی خۆی بۆ خەڵکی دەرخات وەڵی پیاوی بە شەرم لە ڕووی نایە سەیری بووک بکە سوێن بەخوا باشە زاوە کوا غیرەتی تۆ کوا شەرمی تۆ کوا پیاوەتی تۆ حەڵاڵە بۆ خەڵک سەیری خێزانی تۆ بکات بە سەیری گیان و سنگی خێزانی تۆ بکات بەداخەوە هەندێک کەس شێ تەمەنێکیانەیە عمریان چۆتە 67 بۆ ئەو شوێنانە دەڕۆن زاوای بەڕێز ئێستا ئەو کەسانی کە زاوان ئا ئێستا چەنەها کەسیان ناردووە بۆ بن دارەکان و بۆ هۆڵەکان و نازانم بۆ کوێ دەیبڕن کورسی ڕێخەن و جێگا حازرکەن سەتەها و دەیەها کەس ئەمڕۆ نوێژ ناکا بەهۆی ئەوە کاکەم ژن دێنێ ئەمە ژن هێنانە تۆ ئەو هەموو گەنجە بەری هەمووی نوێژی بفەوتێ و جومعەی بفەوتێ باشە بۆ بە شێوەی شەرعی نایگوازیتەوە بۆ سینگی خێزانت بە دەرەوەیە قۆڵی بۆ بە دەرەوەیە سەری بۆ ڕووتە ئەمە کاریگەری دین و ئیسلامە بەسەر تۆوە ئەو نوێژ و عیبادەت و تەراویح و خواناسی کە کردت ئەمە بەروبمەکەیتی وا دەزانی هەر ئاوا دەمریت بەسەر بەرزی دڵنیا بە محاسبە دەکری خوا محاسبەت دەکات لەسەر ئەو گۆرانی کە لێ ئەدرێ لەو شوێنەدا ئەو دیجەی کە هێناوتە خەڵکی هەڵەپەڕێنی وەڵی جاری وایە هەندێ پیاو دەبینی هەڵەپەڕی پیاو شەرمەکات بە قورئان تۆ ماڵی ئەوەنی هەڵپەڕی خۆ ناڵێم بۆ گەنج احتیادیە مەبەستمان ئەوەیە ڕەشبەڵەک پیاوێ باپیرێ تەمەنێکی هەیە خەڵ بە پیاو ماقوڵ ێزانێ هەڵە بەزێ دەڵی مناڵە ئەوە سیفەتی کەی پیاوە پیاوی ماقوڵە بێت زۆر لەوە گەورەتر بێ هەڵبەزێتەوە بۆی تۆ ئەگەر مناڵێک لە مەجلیسێکا هەڵبەزێتەوە زۆر ناشرینە بەخوا لانەیە بڕۆ دەرەوە ئەیکەنە دەرەوە ئەڵێن عیبە تۆ لەم مەجلیسا بۆ هەڵەبەزیتەوە ئەی باشە بۆ مناڵ عیبە بەس بۆ پیاو عیب نییە بە جامانەیەکەوە هەڵەپەڕێ بە ڕیشی سپیەوە هەڵەپەڕێ زاوا تۆ تاوانباری سەرەکیت بۆیە لە خوا بترسە ئەمە بۆیە باسەکەن چونکە ئەمە دەردی کۆمەڵگایە ئەو کۆمەڵگای کە تووشی دەرد و نەخۆشی و تاوان و گوناه بووە دیجێکی هێت ئێوە ناو هەتا ئێوارە گۆرانی ئەڵێ هەڵە پەڕێ خەڵکی کچ و کوڕ تێکەڵاو بووە ئەمە باسی ئەو کەسانە دەکەین کە تاوان دەکەن و کچ و کوڕیان تێکەڵاو کردو و گۆرانی و هەڵپەڕکێ پیشەیانە ئەگەر بمری لەو ڕۆژەدا چیت بەسەرا دێزاوە محاسبەی ئەو هەموو خەڵکە لەسەر تۆیە چونکە تۆ سەبەبی بۆی ئەو جەوە شەیتانی بۆ خەڵکی دروستکەی باوکت سەبەب بێ ئەوش بەشدارە خەزورت سەبەب بێ بەشدارە خێزانت سەبەب بێ بەشدارە بۆیە زاوای بەڕێز بە شێوەیەکی کە خوا پێی خۆشە خێزانەکەی خۆت بگوازەرەوە با جلێ بکاتە بەری شەرعی بێ با سنگ و قۆڵ و سەر و پشت و شوێنەکانی قاچی خۆی دەرنەخات بۆ خەڵکی نامەحرەم بۆ خەڵکی بێگانە کەواتە کوا دەڵین کوا لەچکی خێزانەکەت کوا غیرەتی خۆت بە خۆتا بچۆرەوە لە قیامەت بەرپرسیاری سوێن بەخوا لەسەر ئەو شایی کە کردت لەو دەشتە لەو هۆڵە لەسەرەوەی ئەو گۆرانی بێژەت هێنا ئەو گۆرانیت لێدا ئەو دیجێت هێنا نازم چیت هێنا هەمووی لە قیامەت محاسبە دەکری لەسەر قومی ئاوی سارد پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم لەسەر خورمایەکی تەڕ و جوان محاسبە ئەکری لەسەر ئەم جەوە شەیتانە دروست کردووە محاسبە ناکری لە قیامەت بۆیە لە خوا بترسە تەقوای خوا بکە ئەو ڕۆژە ئەگەر بمری ئاخر شەڕە بیت تاوانی ئەو هەموو خەڵکش مەکە ملی خۆت ئەگەر سەد نەفەرە بان کردبێ هەر سەتەکەی چەندێ تاوانی بۆ نووسرێت زاوە تۆ بە تەنیا بەقەت هەر سەتەکەی بۆتە نووسرێت تاوان بۆ واکەی.